هۆنراوەی حەسرەت بە پێنووسی شاعیری کلاسیک سالم، خوێندنەوەی ئازاد پێنجوێنی. ئۆف خودا ئەم جەژنە بۆ حاڵی غەریبان ماتەمە، باوجودی زەوقی مەردوم خاتری من پڕ خەمە. ڕەسمی عەیدم سیبەی غەب غەب بوو لە جەژنی پارساڵ، حەسرەتە لەم جەژنەدا عەیدە نەوعی لەم هەمە. جەژنی ئەمڕۆ فەسڵی سەحرا و زەوقە یاران ئەی عەجەب دڵ لە سەحرای سینەما مەشغوڵی شین و ماتەمە. گەر مەلالی حەسرەتی ئەم جەژنە زاهیر کەم لە دڵ، ساحەتی غەیرای دەوران بۆ مەلالی من کەمە. دڵ لە غەم مەزبوحی دار و دیدە جەژن ئارایی دڵ ئارێ ئارێ جەژن و قوربانی لە هەموو سوو با هەمە سوبحی عەیدەی مەردوومە فەسڵی نەهاری شەهد و سوور سالم ئێستە من حەقیقەت سوبحی فەقر و فاقەمە. لە نووری لامعی تەشتێکی ڕاگرت و وتی ڕوومە، بە دووشا ئەژدەهای پڕ نێشی ڕاکێشا وتی موومە. تکام کرد قەتڵی من ناهەق نییە واجب، وتی فەرزە. وتم بۆ ئاگرت بەردایە عومری من، وتی خوومە. وتم تەنا منم پابەندی ئەشقی تۆ، وتی شێتی، هەزارێکی وەکوو تۆ کوشتەی شمشێری ئەبرۆمە. وتم گەردن کەچی ئەشقت من فەردەن، وتی گوم بە، سەدی وەک تۆ لە هەر سوور بەستەی زنجیر گێسوومە. وتم با بەس لە خواری لوتفی تۆ نەومێدی جاوید بم، وتی مردوت مرێ ئاشق هەمیشە زار و مەحروومە. وتم زەخمی دڵم کاری کرا تون بوو وتی لە چۆ بە من چی تیرە بارانی نیگاهی چاوی جادوومە وتم زارم لە غەم ڕوانی وتی قانوون مەشێوێنە وەفا بۆ دولبەران هەی بێ خەبەر یەک بارە مەعدوومە وتم سالم دزە دەستی بڵند کرد ئاینەی ڕاگرت. وتی کێشکچی ئەم باغە بە دایم خاڵی هیندوومە.